باس لە هەنگاوەکانی ڕازانەوەی کێکێکەکەین. بێگومان لە کۆتا شەوی ساڵی 2021 دڵنیام زۆرێک لە ماڵەکان کێک ئامادە ئەکەن، جا ڕەنگە مناڵەکانیان زۆرتر حەز بەوە بکەن کە ئەو کێکەی کە ئامادەیەکەن زیاتر پەیوەندی بە ئەو بۆنەیەوە هەبێت، زیاتر پەیوەندی بە بابە نۆئێل و Christmas tree و پەیوەندی بەمانەوە هەبێت. بۆیە ئێمە میوانداری خاتوونێکی دەستڕەنگینمان کردووە، خاتوو تەلار ئەمڕۆ لەگەڵمان ئامادەیە کە هەنگاوەکانی ڕازانەوەی کێکەکەمان بۆ ئەنجامەدا. خاتوو تەلار سڵاو لێ بێت، تۆم کاتەوە باش. سڵاو لێ بێ خاتوو تەلار. سڵاو لە بەڕێزتان، زۆر زۆر سپاس، زۆر سپاسی بەرنامەکەتان ئەکەم بۆ میوانداریە، زۆر زۆر سپاستان ئەکەم، سەرچاو گیان ئەکەم. خاتوو تەلار با دەست بەجێ دەست پێ بکەین. دەست بکەین بە. کێکێکیانە تەواو کردووە، ئەمەیان تەواو نەکراوە، ئەگەر باسێکمان بۆ بکەی چی ئەکەین؟ کێکی سەری ساڵ زیاتر بابە نوئێل و بابەتی شێرە بەفرینە و ئاسک و سنەوبەر و ئەم شتانەیە، زیاتر ڕەنگەکانیش لە ڕەنگی سەوز و سوور و سپی زیاتر خۆی بینێتەوە، هەنێک قاوەییش ئەتوانی تێکەڵکەی، کەمێک ئەتوانی بترازێی لەو ڕەنگانە ڕەنگی کە تێکەڵکەی، چونکە ئەمە ڕەنگە ستاندەرەکەیەتی. بەئام ئەم کێکەمان ئامادە کردووە، ئێستا ئەمەش دەستەکەین بە ڕازانەوەی ئەم شتەکانم بۆ دروست کردووە. بەڵام کێکەکەی بە سادەیی هێناوتە؟ بەڵێ. کەرەسەکانی کەو هێناوە. کەرەسەکانی کەم بۆ دروست کردووە، مە شێرە بەفرینەیە و دوکەڵ کێشی خانووکەیە و شتەکانی کەیەتی، ئێستا دەستەکەین بە ئامادەکردنی. بەڵێ. چیمان پێویستە بۆ ڕازاندنەوەکە؟ ئەگەر لەگەڵ ڕازاندنەوەکەیا ئاماژەی پێ بکەی. ئەگەر ئەو کێکە بە هەویری شەکر بیکەی یان بە کرێم بیکەی، بەڵام ڕازانەوەکان ئەبێ دیزاینەکان هەر بە هەویری شەکر بێت، ئەمانە زیاتر ئەکرێت. ئەتوانی کێکەکەش بە کرێم بیکەی. ئەوەی پێویستمان پێیەتی بەڕاستی هەویری شەکرەکەیە و لەگەڵ کۆمەڵێ شتی وردەواڵەی تر کە ئەمە ئەبینم ئەمە لەوانەیە پێویستمان پێی بێ بۆ ئەمەمان پێویستە بۆ سابتکردنی وەکو ئەمە چۆن بەکارم هێناوە بۆی کە ئەم ئیشە چونکە قورسە ناو کێکن وانە؟ ئەمانە کێک نین، ئەمانە هەمویان هەویری شەکرە. هەویری شەکر بەڵێ. پێشتر بۆی ئامادەکەی؟ بەڵێ، پێشتر بێ ئامادەکەیت و وشک بێتەوە باشترە. دواتر ئەتوانی لە لەگەڵ کێکەکە تر ئیشەکانی پێ تەواوکەی. بەلێ ئەمە ئێستا خاتوو تەلار بۆ ڕازاندنەوەی ئەم کێکە بۆ هەموو قیاسێکی کێکەکە گونجاوە، یعنی ئەگەر بچووک بێ گەورەتر بێ؟ وەڵاهی بچووک بێ ئەبێ شتی کەمتری بۆ دروستکە یان شتەکان بچووکتر بن، هەتا کێکەکە گەورەتر بێ ئەتوانی یعنی مەساحەیەکی زۆرترە بەدەستەوەی ئەتوانی زیاتر جوانکاری تیا بکەی. بەڵام بە عام شتەکان تا ناسک بن تا کەمتر یان تیا بێ قەرەباڵغیان کەمتر بێ جوانتر دەرەچێت. زۆر باش. بەڵێ. فەرموو. ئێستا لە داهێنانی دەرگای خانووەکەمانەوە ئەمە خانوویەکە. ئەمە ئەبێ بە ئاو پێشتر. پێشتر ئەبێ بە ئاو هەویری شەکرەکە تەڕ بکەی. بەڵێ. لەبەرئەوەی بتوانی شتەکان بۆستێنی لەسەری. ئیتر مار کەسی ئارەزووی کرد توانێ ئەم شەو ئاوا دەست پێ بکات. زۆر ئاسانە ئیشکردن بە تایبەت بە هەویری شەکر. ئەمە دەرگای ماڵەکەمانە. بەڵێ. بەڵێ. ئەبێ ئاوا تەڕ بکرێت و بەم شێوازە ئەبێت چیلکەکەشی هەر بۆ تەڕ بکرێت لەبەرەوەی بوەستێت بەڵێ خۆی بگرێت. ئیتر خۆت ئیختیارێکی چۆن دایانەی لە کوێ دای ئەنێی لە کوێ پێت جوانترە ئەتوانی لەویا داینی. دەستت خۆش بێ. زۆر سپاس. خۆش. سەری بابە نۆئێڵەکەم. بەڵێ بابە نۆئێلەکەش ئەبێ هەمووی تەڕ بکرێ بەس زۆر زۆریش نا. بەلێ. لەبەرئەوەی ئەکەوێت گەر زۆریش تەڕ بێت. خۆی ناگرێت. خۆی ناگرێ بەڵێ. بەلێ. ئەمەش بوخچەکەی هەدیەکانێتی. بەلێ. بەڵێ. دەستەکانە خۆش بێ. جا ئەمە باوەڕم وایە زۆربەی ماڵەکان لەبەر مناڵەکانیان زیاتر ئەم بابەتانە. بەڵێ بەڵێ بەڵێ. چونکە مناڵ زیاتر حەزی لەو بووک و بابە نوێل و. بەڵێ حەزیان لەم شتانەیە کە. خۆشمان حەزمان پێیەتی من بە گەورەیش حەزم پێیەتی. با نەڵێم مناڵەکان حەزیان. بەڵێ ئەمە شێرە بەفرینەکەم ئەمە ئیتر بچووکەکانمان ئەوێت عەفوو. باش. سێ بە ئارەزووی خۆتە لە کوێ دای ئەنێیت و چۆن دای ئەنێیت و کامە لە پێشکاوە کەوێتەوە سەر ئارەزووی خۆت. ڕاستە ڕاستە. ئەو کاتێک کە ئێڕازێنیتەوە لە کوێ دایەنی. خاتوو تەلار دروستکردنی پارچەکان ئەم بابە نۆئێل ئەوە ئاسانە؟ سەرەتاکە دروستیەکەی یا پێویستە تۆزێ دەستی ڕەسمە هەبێت؟ ئەبێ دەست ڕابێ لەگەڵ ئیشکردنەکەیا و هەموو کەسێ توانێ دروستی کا ئەتوانێ بە تایبەت ڤیدیۆی زۆر هەیە لە یوتوب ئەتوانی سەیری کەیت و لەگەڵ یا بەکە دروستی کەیت چەند جارێک دروستی کەرەوە. بەڵێ هەر وایە بزەبت وا هەیە بێ چەند جارێک تاکو دەست ڕایە لەگەڵیا بەڵام ئیتر بێ حەزە لە ئیشەکە هەبێت یانی ئەوە نییە یەکەم جار کە نەی یا بەدەستەوە بۆ دیتر دوایە وازی لێ بێنی. من سەرنجم ما خاتوو تەلار بە پێی شوێنەکان ی بووکەکانی دانا یانی بۆ نمونە شێرە بەفرینە ناچێتە سەر کێکە کە لەوێ لە بەدەرگاکە بێ لە دەرەوە دابنرێ. بەڵێ. بە دڵنیاییەوە ئەوەش گرنگە. خاتوو تەلار لە بۆنەی شەوی سەری ساڵی تازە خواستی خەڵکی بۆ ئامادەکردنی کێک بە چ شێوازێکە؟ زیاتر حەز ناڵم حەز بە جۆرە شێوازاکەن ئیتر ئەنوا و ئەشکاڵ مۆدێلی هەیە جیاواز مۆدێلی جیاواز زۆرە خواستی بەڵێ لە شەوی سەری ساڵا خواست پێشتر پێویستەکە چەندێک پێش ئەوە بە ئێوە بوترێت یانی فریا ئەکەون ئەگەر خواست بەو شێوازە زۆرە هەبێ؟ وەڵاهی نە ئەگەر پێشتر هەبێت دوو ڕۆژ سێ ڕۆژ پێش ئەوە پێو بڵێ چونکە ئەو ڕۆژە بەڕاستی ئیشێکی زۆر هەیە فریای ناکەوی وردەکاریەشی هەیە وردەکاری هەیە و برژانی کێکەکە و کاتی خۆی کاتێکی زۆر ئەبات. جا خاتوو تەلار نازانم یا سەرکۆ نازانم من وا ئەبینم یا ئێوەش بینیوتانە ڕێژەی لە دایک بوونیش لە مانگی دوانزە و لە یەکی یەکا زۆر زۆرە. بەڵێ ئێستا خانمانیش فێڵێک ئەکەن لەوەیا خۆیان لە یەکی یەکا ئەچن بە عەمەلیات مناڵەکانیان حەزەکەن لەو ڕۆژەیا هەبێ لەبەرەوە ڕۆژێکی یانی مناسەبەیەکی خۆشە ئەگەر ڕاست ئەمەش یار دروست کردووە لەبەرەی هاوکارانم زیاتر پیشانی بە ئەگەر عەکسی کەیتەوە بۆیان ڕووی نانا هەر زۆر باشە. ئێستا ئەمە تقریبا ئەوە وشک بۆ تۆ کەمتر خۆیەگرێ بەلێ هەموو پارچەکان ئەخورێت وانە بەڵێ بەڵێ حتا ئەمانە هەمویان ئەخورێ ئەم گوێسیندیە بەکارێنین وەکو وایە بەفرێک بێت باری بێ بەسەر بەڵێ بەفر باری بێت بەسەر کێکەکە بەیانیت. دەستەکانە خۆش بێ. شێوازەی تر ناتوانانی ڕەنگی کەیت لەگەڵا بەکار بێنی بەڵێ گوی خۆت ئاماژە پێ بۆ سەری ساڵ بێت. ئەتوانی بۆ سەری ساڵ تۆزێ ڕەنگی شینیش هەنێ جار کڵاوی شێرە بەفرینەکەش ئەتوانی شین کەی بەڵام بە عام ڕەنگان ئەم ڕەنگەیە. باشە لەگەڵ ئەم کێکەیە زۆرتر ئەو شیرینیانەی کە شێوازێکی جوانتر بەو مێزە ئەدا کە تۆ ڕازانوتەتەوە پێویستەکا چیتر دابنرێت؟ وەڵاهی جەلەکان جەلی میوە هەیە کاسەر و جەلی تێکەڵە ئەوانە ئەلوانەکان ئەلوانە تۆخەکان چونکە خۆمانەزانین لە ڕەنگی سەری ساڵ بە عام شەوێکی ساردە بەفرە بارەیە ڕەنگە تۆخە گەرمەکان لەو کاتانەیە جوانە. ئەتوانی ئەو ڕەنگە تۆخە گەرمانە بەکار بێنی. جا لەگەڵ ئەوەش وەکو ئەژین ئاماژەی پێ تا زۆری مناڵەکان یان ئەو کەسانە یەکی یەک لە دایک بوون بەڵێ. زۆر کات بۆنەکە ئەکەن بە دوو بۆنە بەڵێ. هەم بۆ سەری ساڵ و هەم بۆ عیدی میلادەکە زۆر تەواوە هەیە بەڵێ. داوا ئەکا ڕەسمی مناڵەکەی یاخۆ بەڵێ هەیە بۆ ئەمانە. نمونە شتێکی مناڵ ناوی مناڵەکەی ئەوانەش ئەتوانی ئەتوانی لەگەڵیا بەکار بێنی بەڵام لەگەڵ ئەم دیزاینە نا ناگونجێت. نا ناگونجێت ئەبێ بە شتەکە شێوازێکی نەگونجاوە تر ئەبێ ئەبێ بە دوو جاری وا مناسەبە. هەیە بەڵێ مشتەریەکە داوای ئەکا ئەڵێ ڕەسمیشم بۆ بخەرە سەری ئێمە قەناعەتی پێ ئەکەین کە ئەمە نەگونجاوە ناکرێ ڕەسمی بخەیتە سەر ئەتوانی بیکا بە شێوازێکی کە ئەمە نەبێت شە بەس ئەو ڕەنگانە بەکار بێنێتەوە ئەتوانێ ئەو ڕەنگانە بەکارێنێتەوە ئەویش عەینەن وەکو وایە هەر ئیشەکەی کردبێت ڕەنگەکان بەکارهێنێ بە عام و ڕەسمی مناڵەکەی خاتە سەر بەڵام لە سەری ساڵە ئەوە کەمە باش زیاتر ئەم دیزاینە باش خاتوو تەلار بەدەر لە دروستکردنی کێک و شیرینیەکان ئەگەر ئاماژە بەوە بدەی یانی کارەکانی تری بەڕێزتان خۆی لە چیا ئەبینێتەوە لە ڕۆژەکانی تری ئاسایی ساڵە ڕۆژانە چۆن چۆنی کار ئەکەی زۆرترین ئەو کەسانەی کە یەن لە لای تۆ کڕیارەکان خواست زۆرتر لەسەر چییە ئەگەر باسێک لە کارەکەی بەڵێ خۆتمان بۆ گیانەکەم بکەی. من خۆم وەکو کە مامۆستام بەڵێ. ڕۆژەکانم بە دەوام کردن و ئەی زۆر لەشت سوپاس ساغ دەکەم بێت. بژیت بۆ بەمەسەر و خێزانیشم هەیە لە ماڵەوەی تر ئەرکی ڕاستە. ماڵەوەش مشتەریش زۆرتری خواست لەسەر کێکی مناڵانە. کێکی مناڵان خواستی زۆر لەسەر ئیتر لە کچانە frozen و کارەکتەرە کارتۆنیەکان کارەکتەرە کارتۆنیە دیارەکان لە کوڕانیشا PUBG و Spider-Man و ئەوانەی کە یاری پێەکەن ئەوانە ئەو دوو شێوازە تقریبا زۆر خواستی لەسەرە. بەدەر لە کێک شیرینی تر دروست ئەکەیت یاخود هەر ڕازاندنەوەی کێک؟ زۆرترینی کێک زۆرترینی کێک بەڵام ئەتوانم شیرینیەکانی کەش دروست ئەکەم بەڵام حەزی خۆم زیاتر لە کێکەکە ئەبینمەوە. باشە بەدەر لە دروستکردنی کێکان بۆ کوڕان و بۆ کچەکان تا چەند ڕەنگەکان بەکارێنی؟ بەپێی خواستی ئەو کەسە. کاڵین کز یەکسەر پەمەییەتە بەرچاوم ئەو ڕەنگانەی کە بۆ کچە گونجێ. وایە. بەپێی خواستی ئەو کەسە، ئەو کەسە کە ئەچێتە بازاڕ یەکەم شت کە بیر لێوە ئەکاتەوە کە عیدمیلاد بۆ مناڵەکەی بکا ئەو جلەی کە ئیکڕێ دوای جلەکەی کە ئیکڕێت ڕەسمەکەیم بۆ ئەنێرێ ئەڵێ وە جلەکانی مناڵەکەمە هی وا هەیە ئەڵێ ڕێک ئەو جلەم بۆ دروست کەرەوە ئەو جلەم لە بەری مناڵەکەیا بۆ دروست کەرەوە یان ئەو ڕەنگانەم بۆ بەکار بێنە و کاتە تۆ مقەیەد دەبی بەس هی واش هەیە ئەڵێ بە ئارەزووی خۆت من شتێکم ئیختیار نەکردووە شتێکی ستاندەرم ئیختیار نەکردووە. کامیان بۆ تۆ خۆشترە؟ وەڵاهی. تقریبا مەساحەم هەبێ خۆشترە مەجالم هەبێ ڕەئەکە بن بە خۆم ڕەئەکە بن بە خۆم باشترە بەڵێ خۆشترە ئیش کردن تیایا. دەستەکانە دەست خۆش بێ سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بەردەوام بی لە کارەکە و لێرەش ئێمە پیرۆزبایی ساڵی تازە و لێکەین لە ساڵی ئایندە بتوانی کارەکە زیاتر فراوان کەیت و و کاری جوانتریش پێشکەش بکەیت. ان شاء اللە. دەستەکانە خۆش بێ.